ئەم شوێنەیە کە ئێستا زبرخانەی شاری هەولێرە بۆ گوتمان نزیکەی 14 ساڵە لێرانەیە، ئەمە ئینشاءاللە ئەم ساڵ دوای ساڵی دەبێت، چونکە پرۆسەی تەندەرینگمان ئەنجامدا گەیشتینە قۆناغی کردنەوە و شیکردنەوەی پرۆسەکە، و ئێستاکە لە قۆناغی گرێبەست ئەنجامدانی گرێبەستی لەگەر کۆمپانیایەکی تایبەت کە هەڵدەستێ بە وەرگرتنی هەموو زبڵی شاری هەولێر و دەوروبەری، و بەمبەستێکی یعنی بە چارەسەرکردن بە شێوازێکی زانستی کە ئەو زبڵی وەردەگیرێت، ئەو مادانەی کە قابیلە بۆ دووبارە بەکارهێنان و ڕیسایکل دەکرێت جا دەکرێتەوە، ئەوانەی تریش دەکرێتە چەند بەشێک، ئەوانەی ئەندامیە بەشەکان دەبێتە پینی کیمیاوی بەکاردێنرێت لە بۆ غابات و باخچەکان، و بەشەکەی تریشان کە دەمێنێتەوە سوودی لێ وەرناگیرێت و بڕەکەی کەم دەبێتەوە، ژێرخاک دەکرێت بە شێوەیەکی سانیتەری لاندفیل کە بریتە لە داپۆشن و ژێرخاکردن بە شێوەیەکی تەندروست. ئەم پرۆژەیە دەکەوێتە سەر ڕێگای گوێر، ئەمە پرۆژەیە کە دەتوانم برێم لە قۆناغی سەرەتاینە. ئینشاءاللە لەم ساڵدا ئەم پرۆژێ دەکەوێتە کار، و دەمەوێت ئەوەش ئاماژەکەم. زۆرێک لە خەڵکان نیگەران بوون لەوەی لە شوێنێکی تر هەمان زبڵخانەیەک دروست بکرێتەوە. ئەم زبڵخانەیە کە لەوێ زبڵخانە نییە، بەڵکو دامەزراننی کارگەیەکە بۆ چارەسەرکردنی زبڵ و خاشاک، بەبێ ئەوەی کاریگەریە جانبیەکان یاخود لاوەچەکانی لەسەر تەندروستی هەبێت، وەکو پیسکردنی خاک، پیسکردنی ئاو، پیسکردنی هەوا، ئەمانەی بە هیچ شێوازێک نابێت، چونکە ئەو کارگەیە بەستان دەری ئەوروپیدا دەمەزرێ، هەموو موادەکانیشی هەموو سرتیفیکیت و مواسفاتێکی دەبێت کە لەلایەن لیژنەی سەرپەرشتیەوە قبول دەکرێت ئینجا، نەک بەم شێوازێک کە ئێستا لێرە فڕێدراوە. ئەمە بە نیسبەت زبڵخانەی نوێ کە ئەم پرۆسەیە کەوتە کار. ئەم زبڵخانەیە کە ئێستا کە کانی قژاڵە زبڵ لێ کۆ دەکرێتەوە، پرۆگرامێکمان هەیە بۆ ئەوی تەواوی زبڵەکە ئێرە داپۆشین و سەری بگرێتە سەوزایی و بگرێتە داری لێ بچێندێت، وەکو شوێنێکی غابات، بۆ ئەوەی بە هیچ شێوێک ئێرەش کاریگەری لەسەر تەندروستی هاوڵاتیان و دانیشتوانی ئەم ناوچەیە نەبێت.